ئێرەیت پێدەبم بەو گولە گەرمانەی بڕوادارێک دڵی پڕ لە هیوا و تاسەتیان ئەنجنی تۆیان بەو گولانە لە پەتی دارزاوی گومانەکان سڕیەوە باش دەزانم دوا سرنج و نگاهی چاوکانت هرچیک بو بی هاوره استا کشتیگ نیه بو را من بی تنیا اونده که تو لناو من دا نمایی که بورو بپی و بوستی ئێستا کە سوڵتانی دڵڕەق پەنجەکانی لەسەر پەلە پیتکەی چەکە هەتا هەموو شتێک دابێش بکا دەستەکان بەرزکراونەتەوە و هەموو بڕواوی ئێمە بەقەد مژێکی جگەرەکەت خۆڕاگر نییە هاوڕێ ئێمە ڕێگاوی دەریامان نەبوو لبری او شپولک لورک بردک تو ایسا لآمیزی دا حساویتوا بهوی هول داونی طاقت پروکینی او قلم کلوا تناند ایم رگای دشتو بیابانیش من نبو لبری او شپولی لمجو تمتو من که هردم دوری کیری گورکتین داوا تا پنگی گرمی هاوری انجار جاره بدیتنی بکون حجینو بفرمسکو گلاو بیروری کاند شونوا ایم رگای گیشتن بدلکان من نبو بلام تو بسرحاتت بون بباخی کی خوش رازاوا که کوتو تا سر رگاوی شقاومی خیاری آزادی لکوران باغ پلیکانکانی پاووا ریدب ری اتا شقاوم خیناو یکاونی تارن نروا Thank you.